بسم الله الرحمن الرحيم. لقد أصخوشكي زورم بوري خراوي هجان بوري خسني كونفرانسي سيهميان رخراوي هجان ناو بناو راين هناوي نسروي كونفرانسي كي زانستي شايان باتواناو لهاتني بوردي بريزي بريو بردني رخراوي هجان بسر من بكناو با قردان يمجارو كونفرانسانا كونفرانس يمجاريان كالسر أخلاق ناسيبو چند تئوریایی که این توجه کرد من بچداری پانلی یکم مکرسه برز دکتر سلمان و دکتر انور و مصطفی تحسین براسی سبب تیگرینگ یعنی پیشکش کرد لسر او سه جور تئوریایی که تایبتن با اخلاق ناسی و فضیلت گرایی سود گرایی وظیفه گرایی باسی به نمکان و اکولی در انجام کنی یعنی کرد اما لري او سبب توبه من درک وک القی کی ترونه یان رؤیا کی تر یان اتوایم لن تیوریا کی تر پیوستی با دیکت کردن وسلن و دارشنو هيا کله خال ایجابی کانی ام تیوریا نا سود ورگره اویج با اماجه کردن بچن تور یک بازنه کله مداخله کی شامن اماجم پی کردن یک یک پیناس و شناز بو چاکه و خرابه چونکه پیناسەکان جیاوازن شناسەکان جیاوازن یەکێک بۆ باسی پاڵنەرەکان بۆ چاکە و خراپە ئەو فاکتەرانەی کە کاریگەریانە بێ لەسەر کاری باش یان کاری خراپ ئەوەی وا ئەکا لە ئینسانە کە فەزائل بە فەزائل بخەمڵێ یان بە عەکسەوە بە ڕەزائل بخەمڵێ کە ئەوانە پێویستیان بە توێژینەوەی زیاتر هەیە بە پێ ئەو ناونیشانانەی کە دایان ناوە بە ڕێزان وا دیارە باسی پەیوەندی اخلاق و آیین تەوەریکی تر ئەوێ کە هیوادارم بتوانم حەقی بدەنێ چونکە لەو سێ بابەتانە هەندێک خاڵ ون بوون باسییان لێ نەکرا بوو یەکێک لەوانش پێوەرەکان بوو ینی پێوەرەکان پێناس و شناسنامەکان فاکتەرە پاڵنەرەکان ئەم سێتەوەرە بە ئیزافەی بابەتی کاریگەری ئاین لەسەر ئەخلاق و ڕۆڵی ئاین لە هەموو ڕەهەندەکانە پێویستی بە باز لێکردنەیە ڕەنگە ئیسفادەکردن لەو تێرانەی کە فەیلەسوفە گەورەکانی ئیسلام وێنەی غەزالی ئیبن ڕوشد ئیبن سینا تەنانەت ئیبن خەلدون وەکو کۆمەڵناسێک کە باسی لە فەلسەفەی ئیجتیماعیش کردووە کرێ ئەوانە باسییان لێ بکرێت چونکە ناو نەبران ڕاستە باسی فەلسەفە غەربیەکان یعنی فەلسەفەی ئەخلاق لە دیدی خۆراوایەکانەوە بوو بەڵام مەبەستم لە بابەتەکانی ترا پێویستە ئاماژە بەو خاڵانەش بکرێ چونکە فەیلەسوفە ئیسلامیەکان خزمەتێکی زۆر گەورەیان کردووە بە فەلسەفەی ئەخلاق و تەنانەت زانایان و تیۆریستەکانی غەرب لە مەودای باسی ئەخلاق و فەلسەفەی ئەخلاق زۆر استفادەیان لە زانا موسڵمانەکان وەرگرتووە بەتایبەتی مۆتەزیلەکان باسی هەندێک خاڵیان کردووە کە لەو مداخەلە ئاماژم پێکە پێویستە باسی لێ بکرێ ئەویش باسی حوسن و قوبحی ذاتی و ئەوەیە کە ئایا ئینسانی مکەلەف بە شەریعەت پابند دەبێ بە جیاکردنەوەی حوسن و قوبحیان لە ذاتی ئینسانەکانە خۆیان ئەبێ چاک و خراپ جیا بکەنەوە ئەم بابەتانە بابەتگەلێکی گرنگن بۆ کاملبوونی ڕوئیا و لە نەتیجا بۆ سیستماتیککردن و داڕشتنی تیۆریایەکی نوێی گشتگیر کە ئەو گرفتانەیە ئەو ناتەواویانە تەواو بکات کە لە قوتابخانە جیاوازەکانی فەلسەفەی ئەخلاقا هەیە ئەمە ڕای زۆربەی زۆری زانایانی خۆراوایشەکە خۆیان بۆ قەنەعەتە گەیشتوون قوتابخانە فکریەکانی خۆیان نەیانتوانی و حەقی تەواو بە بابەتی فەلسەفەی ئەخلاق بدەن بەتایبەتی هەندێکیان بە ڕوونی ئاماژە بەوە ئەکەن کە بازنەی ئاین ونە لەو باسانە و خۆشمانە زان ئاین لە کایە ئیجتیماعیەکانە لە ئاستی تاکیش و کۆمەڵگەیش و دەوڵەتیشدا زۆر کاریگەریەکەی دیارە خاڵێکی ترکە گرنگە ئاماژەی پێ بکرێت لەم بابەتانە مەسەلەی پەیوەندی بینی ئەخلاق و دەسەڵاتە کە لەو تیۆریانە باسی لێ نەکرا بوو دیارە ئەمە لە دەرەوەی محوەری بابەتەکانی ئەوانە بەڵام مەبەستمەوەی بۆ دروستبوونی ڕوئیایەکی کامل پێویستی بە قسە لەسەرکردنە چ پەیوەندێکی لە نێوان دەوڵەت و ئەخلاقدا ئەخلاقی تاکەکاندا ئێمە ئەزانین هەمیشە نمونە دەهێنرێتەوە برادەرێک لە مداخەلە نمونەیە نایەوە بە باسی دەوڵەتی عەلی کوڕی ئەبی تالیب کە سەرەڕای بەڕەواجدانی یانی ڕەواج پێدانی فەزایلی ئەخلاقی لە کۆمەڵگەیەکا کە موسڵمانە کەچی بە چەندین شەڕ مبتەلا بوو بەڵام ئێمە نمونەی تریشمان هەیە کە لە سەردەمی عومەری کوڕی خەتابە لەبەرەوەی عەدالەتێک هەبوو
هجر الشر بيك دادان كنا وخوينا بو يا لسردم عمر كوري عبد العزيز وخليفتي عادل ودات برور زورك لك يا شكان حلبون شاك زربو خراب كم بو دزيو تاوانو دزريجو انا كم بو نوايا اما درينا خا كبيون دي قيل بين اخلاق ود صلاتيشا مرحله معنا بابتي تاوكاري ام هولا غورين ك رخراوي هجان بسواس وانغاوي بوناوا أبي لبابتي سلولة توري ترى أماجي أن بيب كريبو أوي ديدي كيو تيرواني كي كامل تلوغش كيشتر من دسك دوباره زور سباسي أنا كم يوا دارم يوجر برازا كانش بو بابت داعت وكان سر كوتوبن بتايبتي لو خالانا كالبانيالية كما إشارين بونا سباس بو إيوش دي سامرش